وەکو خاوەن پێداویستە کتابی بێت کەمەندامی سەنگەری پێشمەرگە هاتوومە داوا لە یوێن بکەین فشارێک بێختەسە حکوومەتی عێراق بۆ ئەوەی فرۆکەخانەکانمان بۆ بکرێتەوە چونکە ئێمە پێویستمان بە دەرەوە هەیە بۆ چارەسەر و هەروەها مەسەلەی بوجە تاکو ئێستا بەڵێنەدا و بەڵێنەکانیشی جێبەجێ ناکە ئێمە ئەو داواکاریمان هەیە نەتەوە گرتوکان دەنێن بە دایک و باوی فەقیرین دایک و باوی مڵەتی زولم لێکراوین بەس خۆشی وابزانم ئەگەر برێم شتنی چیان ئەگەر نا خۆوە سەد ساڵە ئەما و کارەی دەکەین لۆ ئەوەی ئەو ملەتە لە بندەست بێتە دەرێ خۆ ئەوانە شاروکاریان دەکەن کە ئەو ملەتە هەر بندەست بێ ئەمە داوا لە چێ بکەین لە عەبادی بکەین هێ لازمە یوێن عەبادی زەختی لێ بکە بێ عەبادی باشە ئەو فەقیر و هەزارە ئەو داماوانە باشە چیان کردیە لۆ وای لێ دەکەنێ داولەنەوە گردوکانەکەین ئەویش بێتە سەرخەت تاکەی عەبادی عقوبەی ئەو خەلکا داتا تاسیری کردۆ سەر کەمەندامی سەنگەریش یعنی وا تاسیری کردۆتە سەر خەڵکە کۆمەلگا تا ئەو ڕادەی معاشی کەمەندامیشیان بڕیوە پێویستمان بە دەروێ وڵاتە بۆی چارەسەرکردن نەکەوای بمێنوە لەسەر عاروانە ئێستا پێویستی بە چارەسەر هەیە ناتوانین بچین دەروێ وڵات داواکاری کا فرۆکەخانەکە بکرێنەوە ئاسانکاری بکرێتە بۆ کەمەنداوەکان باشه.